بەناوی خوای بەخشندەی میهرەبان، خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵین کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی زێدە ئازیزم لە پشتی کامێرە و کۆنترۆڵ دێینەوە خزمەت. هیوادارم هەتا دوا کۆمێنتی بەرنامە و دوا شرۆڤەکاری بەرنامە هاوڕێمان بن و لەگەڵمان بن. دیارە هەفتەیەکی ئاگرینی خولەکانی ئەوروپا بەڕێوەیە، هەفتەیەکە هەموو وەرچەواران تامەزرۆی ئەوەن کە شەممە بێ و دانیشتن بە دیار یاریە بەهێزەکانی پریمەرلیگ و یاریە خۆشەکانی لالیگا و هەروەها یاریەکانی کاڵچۆ و خولەکان بە گشتی. دیارە ئەم هەفتەیە کۆمەڵێک یاری گرینگ بەڕێوەچێ، ئەمانەوێ باس لە بەشێک لە یاریە گرنگەکان بکەین، بە تایبەتی کە سێ کلاسیکۆ لە سێ خولی جیاواز بەڕێوەچێ. لە خولی یانەکانی ئیسپانیا لە یاریگای کامپ نۆ لە یەکەم کلاسیکۆی وەرزی نوێ یانەی بەرشلۆنە میوانداری یانەی ڕیاڵ مەدرید دەکات. بەرشلۆنە لە دۆخێکی تا ئەندازەیەک چەقبەستوو، دۆخێکی با بڵێین ئەها هاوسەنگ نییە ئاستی یانەکە. لە هەمان کاتا لە خولی نایابی ئینگلیزی هەردوو یانەی مانچستەر یونایتد و لیڤەرپوڵ ڕووبەڕوو یەکتر بنەوە کە مانچستەر یونایتد تا ئەندازەیەک ئاستی هەڵکشان و داکشانی زۆرەکە. لە ئیتالیاش هەردوو یانەی یۆڤانتۆس و ئینتەر میلان یارییەکی تری کلاسیکۆ ئەنجام ئەدەن کە ئەویش یەکێکە لە یارە خۆشەکانی ئەم هەفتەیە. میوانەکانم زۆر بەڕێز بڕیار تەها شرۆڤەکاری تایبەتی پەیام، زۆر سوپاس بۆ تۆ بڕیار گیان. زۆر سوپاس. مامۆستا دەنە ڕەستان شرۆڤەکاری تۆپی پێ، سوپاس بۆ ئەوەی کە ئەمشەویش لەگەڵمان ئامادە بووی مامۆستا. سوپاس بۆ بەڕێزتان. زۆر سوپاس مامۆستا دەنەر، لە جەنابتەوە دەست پێ ئەکەم. لە سەر یاری کلاسیکۆی نێوان هەردوو یانەی بەرشلۆنە ڕیاڵ مەدرید دەست پێ ئەکەین لە خولی یانەکانی ئیسپانیا. بە گشتی بەرشلۆنە لە وەرزی ئەمساڵ، لە بەرشلۆنەوە با دەست پێ بکەین بۆی هەڵسەنگاندنێ بۆ ئاستی یانەکان بکەین پێش کلاسیکۆ. بەرشلۆنە لە دوای ڕۆشتنی لیۆنێل مێسی و لە بەڕاستی لە دوای کارگێڕی تازەوە ئەم تیپە لە ئێستایا لە دۆخێکایە کە ئەیەوێ خۆی بنیات بنێتەوە و لە هەمان کاتا دەنگەکان زۆرن لەسەر دوورخستنەوەی کۆمان، یانی ئابووری یانەکە زۆر خراپە. دۆخی بەرشلۆنە ئێستا چۆن ئەبینی بە گشتی پێش کلاسیکۆ و ئامادەی ئەم تیپە بۆ کلاسیکۆ؟ سەرەتا سوپاس بۆ بەڕێزت، سوپاس بۆ کاکە بڕیار کە ئەمشەو میوانداریتان کردین. تەسەورم نەکرد تۆ لێرە بی، چونکە ئەرسیناڵەکە و یاری هەیە ئەسقەی ناکرد. دەستمان لێ شۆردووە. لە پشتەوە پێتەڵێن ئەگەر گۆڵتان نەکرا. سەبارەت بە بەرشلۆنە کاک گۆران، بەرشلۆنە لە ماوەی ڕابردووە چەند ساڵێک لەمەو پێش دووچاری ئەم قەیرانە هات، وەک دانێک کە کلۆرە بێت ئەگەر خێرا فریای نەکەویت و چارەسەری نەکەی ئەو دانە دواجار بە ناچاری دەریێنیت بە ئازارەوە، وەک نەخۆشییەک کە لە جەستەی مرۆڤا دروستە بێ گەر خێرا فریای نەکەیت و چارەسەری نەکەی دواتر ناچارە بیت نەشتەرگەری قورسی بۆ بکەی یاخود ئەو مرۆڤە کۆتایی بە ژیانی دێت و نەخۆشیەکەش بەرۆکی بەرنادا. بەرشلۆنە دووچاری ئەم نەخۆشیە. ئێمە لە مێژە باس لە دۆخی بەرشلۆنە ئەکەین. لە سەردەمی ئەو کاتەی ئیدی ئیدارەی بارتۆمیۆ پارەی بە هەموو لایەکە پەرشە کرد، لە دۆرتمۆند یاریزانێکی هێنا بە 124 ملیۆن، لە لیڤەرپوول یاریزانێکی هێنا بە 140 ملیۆن، یاریزانێکی هێنا بە سەد و نازانم چەند ملیۆن، بە جۆرێک پارەیان سەرفە کرد کە ئەنەو کانیان هەیە و کانیەک پارەی لێوە هەڵەقوڵێت، هیچ حسابێکیان بۆ ئێستا نەکرد، واتا هیچ دووربین نەبوون. ئیدارە، ئیدارەدان لە تۆپی پێکە زۆر زۆر گرنگترە، ئەگەر یانەیەک ئیدارەیەکی باشی هەبێت، ئەگەر پێکهاتەیەکی خراپیش هەبێ، وردە وردە ئەو ئیدارەیە ئەتوانێ خوێندنەوە بکات و ئەو تیپەی پلە بە پلە بەرز بکاتەوە و بیگەیەنێتە ئاستێک کە خۆیان هەیانە، چونکە بیرمان نەچێت سا لە ئێمە وا ئەیبینین، ئێمە بەس ڕووکاری پێشەوەی خولەکانی ئەوروپا ئەبینین، ئەگینا لە ئینگلتەرا یانە هەیە بەس لە چامپیۆنشیپا یارییەکا، بەس لە پلەیەکی ئینگلتەرا یارییەکا، لە ئەڵمانیا یانە هەیە نایەوێت سەرکەوێت بۆ بۆندسلیگا، هەر حەزەکات لە پلە دووی ئەڵمانیا یاریکات، لە ئیتاڵیا بە هەمان شێوە، لە سکۆتلەندا یانەیان هەیە هەر حەز ناکات بەشداری خولی یانە پاڵەوانەکان بکات، هەموو هەوڵێکی بۆیە بەشداری یۆرۆلیگ بکا. ئەم شتە بەرنامە ڕێژی بۆ بکرێ. بەرشلۆنە لە ماوەی 10 ساڵی ڕابردووە بە تایبەتیش لەم کاتەیە کە ئێمە قسەی تیاکەین 10 ساڵی ڕێکەکات، واتە ساڵی 2011 لە هەفتەی حەوتی خولی لالیگادا هەموو جیهانی تۆپی پێی سەرسام کرد بەوەی کە بە پێکهاتەیەک یاری کرد لە ڤیکتۆر ڤاڵدێزەوە بۆ لیۆنێل میسی سەرجەمیان یاریزانانی فێرگەی لاماسیا بوون و هەرزانترین یاریزان تێیاندا لیۆنێل میسی بوو کە بایی 2100 دۆلار بوو. و جیهانیشی تووشی سەرسامی کرد و وابزانم 3-1 لە ریال بیتیسیان بردەوە و یارییەکە ئیدی هەموو هاندەرانی ناو کامپ نو هەستان سەر پێ چەپڵەیان لێ باش. بۆ یانەکە. 10 ساڵ بەسەر ئەو رووداوەیا تێئەپەڕێ. ئایا ئایا خوێندنەوەی بۆ بکەی ئەڵێی چی؟ بەرشلۆنە هەڵکشا یاخود داکشا؟ بێگومان داکشا. بێگومان داکشا. باشە زۆر یانی باش. لە ئەگەر هەبێت لە دۆخی بەرشلۆنە خراپتر لە هەموو دونیا لە هەموو ئیدارەدانێکا تەنها هەرێمی کوردستانە ئەویش باس ناکرێ. زۆر باشە کاک بڕیار لەبەرتانە خۆتان. بێگومان بێگومان. ئەرسیناڵ باشترە. وەڵی سەد قات باشترە لە حکومەتی کوردی وانە؟ باشترە لە بەرشلۆنە یان لە چی؟ لە حکومەتی هەرێم و بەرشلۆنە. کاک بڕیار سەبارەت بە بەرشلۆنە کاک دانار باسی هەندێک باسی مێژووی ئەو یانەی کرد کە چۆن ئاوا وەزعەکەی ئاوای لێهات بەڵام تۆ هۆکاری داکشانی ئاستی بەرشلۆنە هەر تەنها بۆ کارگێڕیی بەکارگێڕیتەوە یاخود ئەوە ئەو تیپە ئیتر هەندێک تیپ وایە ئیتر ئەبێت تووشی داڕمان بێ تووشی هەستانەوە بێ ئەم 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 جۆرە دۆخە بەسەر هەموو تیپەکایەت. ئەو حاڵەتە سروشتیەکەیە کاک گۆران کە یانەکان ئەتوانن دە وەرز یان هەشت وەرز لە بگەنە ترۆپک بگەنە لوتکە دواتر ئاسایی ئەم جیلە کۆتایی پێدێت جیلی دوای ئەو ناتوانێت بۆ جۆرە بێت و ئاستی پاشەکشێکە بەڵام دواجار لایەنە ئیداریەکە یان یاخود ئەگە وردتر بڵین لایەنە مادیەکە یانەکان هەڵەسوڕێنێ داتا بەڵام بەرشلۆنە مادەی زۆری سەرف کرد لە سەردەمی پاردۆمیۆە. ئاخر وەک کاک دانەر ئاماژەی پێکرد خراپ ئیدارەدانی ئەو پارەیە چون یعنی نەبوونی سەقافتێکی واکە ئەم پارەیە چۆن سەرفەکەن عقلیەتێک و نەبوونی پلانێکی باش وای کرد کە ئەم پارەیە جێی خۆی نەگرێت سەرفکردنەکەی یانەی کۆکۆ ئیسی میلان ساڵی 2007 گاتە لوتکە بەڵام دواتر ئەو جیلە کۆتایی پێدێت دواتر برلسکۆنی پارە خەرج ناکات بگرە دەستبەداری ئەستێرەکانی ئەبێت بۆیە لێرەشدا ئەیسی میلانیش بە هەمان شێوە جیلەکە کۆتایی پێدێت و لەگەڵ ئەوەدا پێچوانەی بەشۆنە ئەمان پارە خەرج ناکەن بەشۆنە پارە خەرج دەکات بەڵام ناتوانن ئەو پارەیە بە شێوەیەکی باش خەرج بکەن و بتوانن یاریزانێک بێنن کە پێگاتەکە سوودی لێ ببینێت ڕاهێنەرەکە بتوانێت بە باشی ئیدارەی بات لە زۆر باشە با باسی مێژوو نەکەین باسی ئێستای بەرشلۆنە بکەین کێشەکانی ئێستای بەرشلۆنە چین؟ خرێسا ئەمە دەرەنجامە ئەمە دەرەنجامی ئەوانەیە کە من و کاک بڕیار باس یعنی ئەمەی کێسەی بەرشلۆنەی تێکەوتووە هەرچەندە خۆ ئێستا خاڵەکانی لەگەڵ ریال مەدریدا زۆر نییە بەڵام دواجار ئێمە کە سەیری بەرشلۆنە ناکەین ئومێدمان بەوە نییە کێبڕکێی نازناوەکە بکات بۆچی بینی لە یانە پاڵەوانەکان بەرامبەر بەنفیکا شکست دێنێت لە خولی ئیسپانی بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید شکست دێنێت واتە واتە دیارە ئەم یانەیە بەرگەی ڕووبەڕووبوونەوەی بەهێز ناگرێت بۆیە ئەمە درێژکراوەی ئەو کێشانەیە کە لە چەند وەرزی ڕابردوودا هەیبووە و ئەم وەرزەش پێوەی ئەناڵێنێت و لە ئێستاشدا کە ڕووبەڕووی کلاسیکۆ بێت و لە ناو ڕووبەڕووی ڕیاڵ مەدرید بێت و لە یاری کلاسیکۆ لە ناو کامپ نو کامپ نویەکی یعنی ماتەمە دڵتەنگە لەبەرئەوەی هاندەرانی کامپ نو چاوەڕێیان نەئەکرد ئەم وەرزە بەبێ میسی بەڕێ بکەن، ئەم وەرزە کلاسیکۆ ڕووبات و میسی تێدا نەبێت. بەڵام هەست ناکەی یانی لێرەیا خاڵێک یەک تێبینی ببورە. کۆی یاریگاکەش، کۆی ئیدارەکەش بۆ ئەم یارییەش سەقافەتی هاندەرانی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە بە گشتی بەو شێوەیە کە هەمیشە داوای نازناو لە تیپەکانیان ئەکەن، بەڵام ئەبێ بەلای هاندەرەوە ئاسایی بێ کە بۆ نمونە بەرشلۆنە دواجار تووشی ئەم داڕمانە بێ، ڕیاڵ مەدرید بە هەمان شێوە. بەس چەند وەرز کاک گۆران؟ نا بۆ بەرشلۆنە تووش بێ، لەبەرئەوەی بەرشلۆنە خاوەنی یەکێک لە مەزنترین فێرگەکانی تۆپیە لەسەر ئاستی دونیا کە ئەویش فێرگەی لاماسیایە. کاک کاتێ جەناب، قوتابخانەی ئارسناڵیش زۆر بەهێزە بەڵام سەیری کە. قوتابخانەی قوتابخانەی ئایاکسیش بە هەمان شێوە بەهێزە بەڵام عەقڵیەتی ئیدارەدانی قوتابخانەکە ئێستا پاتریک کلۆیڤەرت بەڕێوبەری لاماسیایە. پاتریک کلۆیڤەرت ڕێگا نایە یەک یاریزان بچێتە دەرەوەی بەرشلۆنە ئەڵێ هەتا ئەو یاریزانە یارییە دوان سیان بۆ تیپی پلە یەکەکە نەکا. لاماسیا لە سەردەمی ساندرۆ ڕۆسێلەوە تووشی داڕووخان هات. لە لەو پەرستگا کۆنەی کە لاماسیای تیا بوو کە تەمەنی 400 ساڵ بوو، هێنایان خستیانە ناو ئەکادمیایەکەوە. پاش ماوەیە ئەکادمیەکەش پشتگوێ خرا، ئەکادمیەکە وردە وردە پاشەکشەی کرد، وای لێهات هیچ یاریزانێکی بەرهەم نەهێنا بۆ بەرشلۆنە. ئەمە وایکرد یانەکە بکەوێتە سەرەوەی کە یاریزان بکڕێ. کە یاریزانیشی کڕی لە کوێ پارە دەرێنێ؟ بێ لە خەزێنە دەریێنێ. کاتێکیش کە تۆ زیاد لە زیاد لە ئاستی خۆت پارەت سەرف کرد تووشی داڕوخانی ئابووریە بی ئەمە شتێکە هەچ بەڕێز ئێستا لە بواری ئابووریە خوێندبێتی ئەزانێ تۆ زیاد لە هینی خۆت زیاد لە پێداویستی خۆت پارە سەرف کردووە و داهاتت یاریزان یعنی تۆ هەر لە سەردەمی زوبیزارێتا و دواتریش ئەبیداڵە حەوت یاریزان کڕان یەکێکیان سوودی نەبوو بە بەرشلۆنە ئۆمتێتی نەبێ ئۆمتێتیش لە دوای جامی جیهانیەوە ئاستی دابەزیوە سوودی نەما ئەگینا یەک دنیا یاریزانیان هێنا کەس نازانێ هەر چیشیان لێهات دواتر دواتر بەرشلۆنە لە سەردەمی لویس ئینریکیا. گڕوتینێکی پیا هاتەوە، ئەویش بە بەدەستهێنانی چامپیۆنزلیگ بوو کە سێ ئەستێرەی ناوازەیە بوو، هەرسێکیان لاتینی بوون کە دونیای تۆپ پێشایەتی جوانی ئەو سەردەمایە، بەڵام دواتریش بە هەمان شێوە بە لەسەر ئاستی تۆپی پێش ئەم شێوازەی بەرشلۆنە کە پێویستی بە update بوو update نەکرایەوە، چونکە ئەم پلانی چوار سێ سێیە ئێستا ئایاکس ئەمستردام لە هەفتەی رابردووە لە چامپیۆنزلیگا بەرامبەر بروسیا دۆرتمۆند یاری کرد، هەردوو یانە بە شێوازی هێرشبەرانە یاریەکەن هەردوو یانە بە پلانی 4-3 یاریەکەن بەڵام ئایاکس سەرکەوتوو بوو چوار گۆڵی لە بروسیا دۆرتمۆند کرد هەر یاریان بە دۆرتمۆند کرد بۆ لەبەرەوەی ئەم فەلسەفەی لەبەرە بەرشلۆناش فەلسەفەی 4-3 لەبەرە بەڵام کاتێکە لویس ئینریکی هات ئەو بەیدەقانەی لەبەر دەستیا بوو ئەستێرەی ئەم ئەم شێوە پلانە نەبوو بە ڕۆشتنی چاڤی بە ڕۆشتنی دواتر ئینێستا و یاریکردن بە سێرجۆ ڕۆبێرتۆ کە یەکێک بوو لە مەزنترین یاریزانەکانی بەرشلۆنە لە هێڵی نێوەندا لە لاوە و لەم لا و لە هەموو شوێنێک وای کرد هەم سێرجۆ ڕۆبێرتۆ مرد و هەم یاریزانێکیش بۆ ئەو شوێنە دروست نەبوو کە بەرشلۆنە پێویستێتی ئنجا هاتن یاریزانی دەرەوەیان هێنا کە ناگونجێ لەگەڵ ئەم شێوازەیە ئەمە وای کرد بەرشلۆنە وردە وردە دابەزێت rotation ی دابەزی تا وای لێهات چامپیۆنز لیگ یعنی من سەیرم لێ بەڕاستی ئێستاش هەندێ بەڕێز گاڵتە بە بەرشلۆنا کاڵێ ڕۆما ریمۆنتادای بەسەرا کرد کاکە لەو وەرزەیە بەرشلۆنا هات یەک یاری نەدۆڕان لەو یاری ڕۆما نەبێ ئەمە پێ وترێ چی ئەمە پێ وترێ داڕوخانی پلانی نەک داڕوخانی یانەکە وەرزی دوای ئەو وەرزی دوای ئەو ببورە لەگەڵ لیڤەرپوولە بەرشلۆنە هەموو شتێکی کرد لە یاریگای خۆیان لە کامپ نو یارییەکی کرد لە عەقڵا نەبوو کاتێ چوونە ئەنفێڵد یۆرگن کلۆپ خۆی ئەڵێ ئەڵێ بە یاریزانەکانم وتووە هیچ نەبێ هیچ نەبێ ئیحترامی ئەنفێڵد بگرن دوو بە یەک بیبەنەوە قیروسیا قیروسیا خۆ ئێمە هەر سەر ناکەوین بەڵام جارێک تر بەرشلۆنە تو دووچاری داڕوخانی پلانیە بێتەوە ئەمەش وا کاکە ئەم یانەیە ئیدی شیرازەی لەبەر یەک هەڵوەشێ و تۆ یانەیەک کە نەتوانێت بەرەو پێشەوە بچێ تو وردە وردە لە ناوە کفەڵە بێ و ئەکەونە یەکتری خواردن ئەم گلەی لەوە کرە و گلەی لەوە کرد وردە وردە تیمەکەش لەبەر زۆر باشە کاک بڕیار پێت وا نییە یعنی بەشێک لە ڕاهێنەران کە ڕاهێنەرەتی یانەی بەرشلۆنەیان کردووە لەو سەردەمانەیە قوربانی دەستی ئیدارەی خراپ بوون دوهەمینیان کۆمانە کە بۆ نمونە یەکێک لەو ڕاهێنەرانی کە هەموومان دانی خێری پیانین یەکێکە لە ڕاهێنەرە باشە بە ئەزموونەکان یانی هەڵبژاردەی هۆڵەندای گەڕاندەوە هەڵبژاردەیەکی زۆر بەهێز، هەرچەندە ئەزموونی کاری ڕاهێنەرێتی زۆر گەورەی نەبوو جگە لە هۆڵەندا، بەڵام دواجار ڕاهێنەرێکی وەکو ڤالڤێردی لەگەڵ بەرشلۆنە توانی بۆ نمونە ئینریکی توانی چامپیۆنزلیگ بەرێ، ئاستی یانەکە لەو سەردەمەیا خراپ نەبوو، بەڵام پێت وا نییە ئیدارەی بەرشلۆنە وای کرد کە بۆ نمونە هەندێک ڕاهێنەر ببنە قوربانی؟ بە دڵنیایی وانەیە ئیدارەی بەرشلۆنە سەرکەوتوو نەبووە یانی ئێستا ئێمە نزیکەی 10 خولێک زیاتر ئێستا ئیدارە قسەمان کرد ئیدارەکە ئیدارێکی سەرکەوتوو نەبووە و و ئەوەش وای کردووە ئێستا بەرشلۆنە بە دۆخێکی خراپا تێپەڕێت بۆ ئەم کلاسیکۆیەش بە هەمان شێوە یانی ڕەنگدانەوەی هەیە تۆ گەر بچیتە ناو دۆخی ئەم کلاسیکۆیەوانەیە ڕاستە یاریگە لە ناو یاریگای کامپ نۆ ئەنجام ئەدرێت بەڵام هەستی پێ ئەکەیت کە ریال مەدرید ئامادەی زیاترە چ لە چ بەهۆی ئەنجامەکانەوە بێت کە لەم وەرزە بەدەستیان هێناوە چ لەسەر ئاستی ڕاهێنەریش بێت و چ لە دۆخی سەقامگیریشا بێت ئێستا پەیوەندی نێوان پیرێز و ئەنچلۆتی لە پەیوەندێکی زۆر باشە بەڵام پەیوەندی نێوان لاپۆرتا و کۆمان هەستی پێکەی نمایشەکەن یعنی لاپۆرتا بەڕوونی ئێمە پێویستمان بۆیە ئیدارەکەمان چارەسەری ئەم دۆخە بکات یعنی کە بە دوای ڕاهێنەرەکە بگەڕێ بە کوردیەکەی ئەمە بێمتمانەی دروست کرد کۆمان جوابی ئێوانە لە کۆنگرە لە کۆنگرە ڕۆژنامەوانەکانە تا دواتر لاپۆرتا گەشتە قەناعەتێک کە نابێت بە لێدوانەمە چارەسەر کات هات میکاجێکی بۆ دروست کرد و سەردانێکی مەشقەکانی یانەکەی کرد کە پشتیوانی کۆمان ئەکات ئەمە تا ئێستاکانە ڕوون نییە من پێم وان نییە کە لاپۆرتا لە کارەکانی کۆمان ڕازی بێت ئەمە خەلەلە لە نێو یانەی بەرشەلۆنە ئەمە خاڵی لاوازێکی باشە باشە کومان بۆ ئەم وەرزە بۆ کلاسیکۆ. بە کومان تاوانی هەیە لەم ئاستەی یانەی بەرشەلۆنە؟ کۆمان نا تاوانی نییە لەبەرئەوەی کۆمان تا ئێستاکانە 100% تاوانی نییە؟ لە یانەیەکا دۆخێکی ناسەقامگیری هەیە هەر لە دەرگای چوونە ژوورەوەی یانەکەوە بیگرە تا ئەگاتە کارگێڕی تا یارییەکان تاکوو ناو یارییەکان کە تووشی شکست دەبن کەس خۆی بە بەرپرسیارێتی نازانێت ڕاستە. واتا کۆمان شای کۆمان بەرپرسیارێتیشی بەرکەوێت بەرپرسیارێتێکی کەمی بەرەکەوێت نەک ئەوەی بکەوێتە ژێر بەرپرسیارێتێکی زۆرەوانەیە. بەرشلۆنە بۆ ئەم کلاسیکۆیە تا ئێستا ئامادەیە؟ بەرشلۆنە بە بەراورد بە ریال مەدرید ئەو ئامادەییە زۆرەی نییە، لەبەرئەوەی یەکەم کلاسیکۆیە بە بێ میسی ئەنجامی ئەدا، بە بێ میسی واتا میسی بەوەی پێکانە دوور نەکەوتووە، میسی ئێستا یانەکەی جێهێشتووە و ئەم یانەیە لە ڕووی یەکلایی کردنەوەی یاری لە هێڵی هێرشبردنانەوە لە ڕووی پێکهێنانی هێرش و کۆکردنەوەی یاریزانەکان ئەم یانە ئێستە بێ میسییە. ئەمە خاڵێکی لاوازە بەسەر بەرشەلۆنەوە. دوجار نابێت لەگەڵ بێ میسی یا ڕابێت. لە چەند بەرنامەی ڕابردووشا باسمان کرد ئەبێ بەرشەلۆنە خۆی بۆ دۆخی دوای میسی ئامادە کردایە، بەڵام. ئەم دۆخی ئێستا نا، بەرشلۆنە تا ئێستاش پێویستی بە میسی بوو، لەبەرئەوەی ئەستێرەیەکی وا پێ نەگەیشتووە کە بڵێن ئەمە بۆتە شوێنگرەوەی میسی، علی الاقل ئەگەر یانی هیچ کە ناتوانێت هەمان ڕۆڵی میسی بگێڕێت، بەڵام ئەتوانێت سەرکردایەتی هێڵی هێرشبەری یانەکە بکات، وەک چۆن تۆ لە دوای کریستیانۆ ڕۆناڵدۆ بنزیمە توانێتی سەرکردایەتی هێڵی هێرشبەری ڕیال مەدرید بکات، ئەو لاوازی پێوە دیار نەبووە. بۆیە ئەمە نەبووە لە بەرشلۆنە، بە ناچاری هاتوون فاتیان هێناوە ژمارە دەیان داوەتێ، فاتێ ئەستێرەیەکی لاوە، بەهرەدارە، توانایەکی زۆری هەیە، بەڵام جارێ قورسە بکەێتە ژێر ئەو بەرپرسیارێتی ژمارە دەشەوانەیە. بۆیە بەرشلۆنەم پێم وابێ لە ئێستادا بە تەواوەتی وەکو ڕیال مەدرید ئامادەی ئەم کلاسیکۆیە نییە، پێم وانییە ئەنجامێکی باش و ئاستێکی باشیش پێشکەش زۆر باشە مامۆستا قسەمان زۆر لەسەر بەرشلۆنە کرد. ڕیال مەدرید لە ژێر سەرپەرشتی ئەنچلۆتی لە دوایاریە بەرامبەر بە شاختار پێنج گۆڵ تۆمارەکە لە چامپیۆنزلیگ و ئاستێکی باش پێشکەشەکە. ڕیاڵ ئامادەیە بۆ کلاسیکۆ، کێشەکانی ڕیاڵ چین پێت وایە ئەم وەرزە؟ زانین چی کاک گۆران شێوازی یانەکان شێوازی یاریکردنی بەرشلۆنە و ریال مەدرید جیاوازیکی زۆری هەیە راستە رۆناڵد کومان خۆی یاریزانی بەرشلۆنە بووە راستە رۆناڵد کومان خۆی بە ڕۆح بەرشلۆنای خۆشەوێ و وازی لە هەڵبژاردەی هۆڵەندا هێنا لە پێناوی بەرشلۆنایە و تەنانەت یانی پارساڵ گەشتە ئەوەی لە کۆنگرەی ڕۆژنامەنووسیشا خەریک بوو جەڵدەش لێی یات لە داخی ئەو دۆخەی بەرشلۆنای تیایە، بەڵام لەگەڵ ئەوەشا هەر بەردەوامە لەگەڵ یانەکە و دەستبەرداری ئەوە نەبووە کە خەونێکی ئەویش ئەوەیە ئەم یانەیە بگەڕێنێتەوە سەر سەکۆی نازناوەکان، بەڵام لەگەڵ ئەوەشا بیرمان نەچێ یانی بەرشلۆنە دۆخی هێندە خراپە ناتوانی لە یاریە گەورەکانا چاوەڕێی هیچی لێ بکەی یانی تۆ بیری شتێکمان نەچێت بەرشلۆنە هەر لە لیگایا ئێستا بەم شێوەیە یاری ناکا و لە چامپیۆنز لیگیشا کەوتۆتە کۆمەڵەیەکەوە لە پلەی سێمایە بە ئەگەر و نەگەری سەرکەوتن بۆ قۆناغی شانزەدا تێئەپەڕێت و ئەگەری زۆریشی ئەوەیە کە بچێتە یۆرۆلیگەوە چونکە ئێستا یاری گەڕانەوە دەست پێکا لە کۆمەڵەکاندا یاری بەرشلۆنە لەگەڵ دەینمۆ کێڤە، بەنفیکا لەگەڵ بایرن. ئەگەر بەنفیکا بتوانێت لەگەڵ بایرن یەکسانی بەدەست بێنێ لەناو ئالیانز ئارینا، ئەمە من پێتان ئەڵێم لە ئێستاوە زۆر زۆر قورسە بەرشلۆنە قۆناغی شانزەی چامپیۆنزلیگ بینێ. ئەگەر بێت و ئەم یانە گەورەیە بکەوێتە بکەوێتە ناو یۆرۆلیگەوە، هەموو شتێکی بەرشلۆنە بۆ پێنج ساڵی داهاتوو لەدەست دەگرێت، چونکە یانەیەکی وا گەورە کە یەکێکە لە گەورەکانی تۆپی ئەوروپا ناکرێت بکەوێتە ناو یۆرۆلیگەوە، بۆیە هەر بێنەرە بەر چاوی خۆت یانەیەکی وەکو مانچستەر یونایتد بۆچی توانای ئەوەی نەماوە کە لە یارییە زۆر گەورەکانە ئەو کێبڕکێ سەختە بکات، لەبەرئەوەی ماوەیەکی زۆرە لە چامپیۆنزلیگ دوورکەوتەوە، لە یۆرۆلیگا کێبڕکێ کرد. پار وەرز بە ڤیاریال دۆڕا. یانەیەکی وەکو میلان چەندە مەزن و گەورەیە، چەندە یاری مەزنی پێشکەش کرد، سێ یاری پێشکەش کردووە یەک لە یەک بەهێزتر، بەڵام ئەدۆڕێ. بۆ؟ لەبەرئەوەی رۆحیەتی چامپیۆنزلیگی لەدەستداوە. بەرشلۆنە ئەگەر هاتوو لە کۆمەڵەکەی چامپیۆنزلیگ نەیتوانی سەرکەوتن بۆ قۆناغی داهاتوو مسۆگەر بکا، زۆر زۆر دوور نییە لە لیگای ئیسپانیاشا بکەوێتە دوای ریال مەدریدەوە، بکەوێتە دوای ئەتلەتیکۆ، بکەوێتە دوای سڤییا، دوای ڤیاریال و لەوانەیە دوای ڤالەنسیاش. بەڕاستی ئەمە ئەمە وامان لێکا کە کاتێ تەماشای کلاسیکۆکەین بپرسین چ کلاسیکۆیەک، چ تام و چێژێک. سەردەمانێک هەموو دونیا تەماشای کلاسیکۆی ئیسپانیای کرد. بۆ؟ لەبەرئەوەی دوو ئەستێرەی تیا بوون بەڕاستی ئەوەی مەحاڵ بوو ئەوان ئەیان کرد بە واقع ئەیان کرد بە ڕاستی و جوانترین نمایشی تۆپی پێیان پێشکەشە کرد و هەموو دنیایان بە خۆیانەوە سەرقاڵ کردبوو بە ئێستاشەوە من ئێستا ئەڵێم هاندەری مانچستەر یونایتد خۆشحاڵترینە لەبەرەوەی کریستیان ڕۆناڵدۆ یاری بۆکا و هاندەری پاریسیش خۆشحاڵترینە لەبەرەوەی میسی یاری بۆکا بۆ لەبەرەوەی ئەم دوو یاریزانە توانای ئەوەیان هەیە لە نیو فرسەتە ئەنجامی یاری و بۆ بگۆڕن. ئەم دوو یاریزانە توانای ئەوەیان هەیە کە چوونە ناو یاریگاوە یاریزانانی یانەکانی تر ئەژنۆیان ئیتر بلەرزێ. ئەم شتە جاران لە کلاسیکۆیا بوو ئێستا باشە نە بەرشلۆنە ئەوەی نەماوە بەڵام دەست خۆش. بەڵام شێوازی یاریکردنی ریال مەدرید پێچەوانەی ئەم قسانەیە کە من کردم بۆ؟ لەبەرئەوەی ریال مەدرید بە شێوازێکی جیاواز لەوەی بەرشلۆنە یارییەکە. بەڵێ کاریگەری میسی زۆر زۆرە، کومان خۆی دانی پیانە، هاندەران بە بەردەوامی هاوارەکەن میسی میسی، هاندەرانی یانەکانی تر کاتێ رووبەڕووی بەرشلۆنە بنەوە بیری میسی ئەکەن، هاوارەکەن میسی میسی، بەس لە ریال مەدریدا شتەکە جیاوازە، لە ریال مەدرید کاک بڕیار ئاماژەی پێیا، کریستیان رۆناڵدۆ رۆژ کەریم بنزیمە ئازاد بوو. بەڵام ئێستا میسی لە بەرشلۆنە ڕۆشتوە کێ ئازاد بووە؟ زۆر باشە. کەس ئازاد بووە؟ زۆر باشە دەست خۆش زۆر باش کاک برار سەبارەت بە ریال مەدرید کێشەکانی ریال مەدرید لەم وەرزای ئەوەندەی سەیری بینەری ریال مەدرید بووی چین ئەم تیپە پێت وایە خاڵ لاوازەکانی چین لە ژێر سەرپەرشتی ئەنچلۆتیا؟ کاک گۆران لە ریال مەدرید خاڵە لاوازەکان بەراورد بە بەرشلۆنە کەمترە. لەوانەیە لەسەر ئاستی گۆڵچی ئەگەر سەیریان بکەی هەردووکیان تا ڕادەیەک چ تێرشیگن بێت چ کۆرتوا بێت ئاستیان لێک و نزیکە. لەسەر ئاستی هێڵی بەرگریش ریال مەدرید زۆر لە بەرشلۆنە باشتر نییە بەڵام بەڵام باشترە تۆزێ. بەڵام بەهێزی هێڵی ناوەندی ریال مەدرید باش. هۆکار بۆی کە هەندێک یاری و لە هەندێک تایمیشا ئەو زۆر لاوازە بە هێڵی بەرگری ریال مەدریدەوە دەرنەکەوێت تەنانەت تا چەند هەفتەی پێش ئێستش بەردەوام لە کۆنگرەی ڕۆژنامەوانی دوای یاریەکانە ئەنسلۆتی خۆی ڕەخنەی لە هێڵی بەرگری یانەکەی هەبووە بینیشمانەکە چەندین گۆڵیان بە هێرش هەڵگەڕاوە لەسەر تۆمار کراوە بۆشاییەکی زۆر ئێمە دەستەوانێ ڕەنگە ئەمە هۆکارەکەی بەشێکی بگەڕێتەوە بۆی کە ڕامۆس لە یانەکەیان نەماوە لە ڕابردووشا وتومە ڕامۆس نەک وەک بەرگریکارێکی پۆڵاین کە زۆرترین تۆپ بپچڕێنێت بەڵام وەکو قائیدێک وەکوی کە ڕۆڵ بە یاریزانەکانی دیکە بات وەکو حەماسەتی لە ناو یاریگادا وەکو ورەی ورە بەرزکردنەوە قائید بووە و ئێستەش بە ڕۆشتنی بە دڵنیاییوانە بۆشایی دروست دەبێت گەڕانەوەی فرێلان مێندی لە یاری ڕابردوودا ئەم تۆزێک هێڵی بەرگری ریال مەدرید ڕێکخستۆتەوانێ لەسەر ئاستی هێڵی ناوەند بە دڵنیایە پێت بڵێم ریال مەدرید ئەفزەڵیەتی هەیە لەبەرەوەی تۆ کەبینی کاسمیرۆ کروز مۆدریچ و لەگەڵ ئەمان لە سەرو ئەمانەشەوە کە من لەمانە بە گرنگتر ئەیبینم ڤاڵڤێردیە ئەتوانن لە هێڵی ناوەندا کۆنترۆڵی تۆپ و ڕیتمی یاری و کۆنترۆڵی یاری بکەن و بەرامبەر بە هێڵی ناوەندی بەرشەلۆنە ئەفزەلێتیان هەیە باشترن لە هێڵی هێرشبردنیش بە هەمان شێوە یانی ڕیال مەدرید ئەگەر بیبینیت هەم ئینسیجام و هەماهەنگی لە نێوان کەریم بنزیمە ڤینیسیۆس جۆنیۆر ئێستا دروست بووە و هازار لە دەرەوەی ئەم هێڵێ لە بەرەوەی تا ئێستاکانش نەیتوانیوە بەهۆی پێکانەکانەوانێ خۆی بە تەواوەتی بگونجێنێ ببێتە ژمارەیەکی قورس لە هێڵی هێرشبەری ڕیال مەدرید بەڵام ڤینیسیۆس جۆنیۆر و کەریم بنزیمە هەماهەنگیەکی باشیان هەیە بە تایبەتی ڤینیسیۆس جۆنیۆر لە نیوەی وەرزی ڕابردووانێ ئاستی زۆر بەرەو پێش چووە بە تایبەتی لە لەمسەی کۆتاییدا بە تایبەتی لە تێپەڕاندنی یاریزاندا بە تایبەتی لە خوێندنەوەی بۆ بەرگریکاری بەرامبەردا ئەمانە ڤینیسیۆس جۆنیۆر باشتر بووە و لە هەمان کاتە بوونی کەریم بنزیمەش وا ئەکات هەمیشە. تارق زیاب قسەیەکی زۆر خۆش لەسەر ڤینیسیۆس ئەکات لە ستۆدیۆکە باس لەوە ئەکا ئەڵێ وەرزی ڕابردوو ڤینیسیۆس کە ئەهاتە نێو یاریگاوە تەنها جەستەی بوو ئەقڵی دائەنا بەس ئێستا ئەقڵ و جەستەشی پێکەوە یەت. نا ڕێک بە تۆ خوێندنەوە بۆ بەرگریکاری بەرامبەر ئەمە ئەقڵیەتی ئەوێت تێپەڕاندنی یاریزان و بە شێوەی تێیپەڕێنێ بەرگریکارەکە تێپەڕێن کە تۆپەکە لە دوایدا بتوانی بەدەستی بێنی توانێ گۆڵی پێ تۆمار کەی هەر ئەقڵیەتی ئەوێت لە ڕابردووە ڤینیسیۆس بەرگریکارەکە تێپەڕا بەڵام تۆپەکەی ناگرتەوانێ و لەمسەی کۆتاییەکەی لەمسەی کۆتایی ئاڕاستەی گۆڵە کرد بەڵام 3-4 دانە ئاڕاستەی گۆڵە کرد هیچی بۆ جۆرە نەبوو کەمە لە یاریزانێکی ریال مەدرید چە کە درێسی ریال مەدریدی پۆشی بێت بۆیە لەسەر ئاستی هێڵی هێرشبردنیش بە بوونی کەریم بنزیما ئەفزەڵەتیان هەیە بەسەر بەرشەلۆنە بەڵام گەڕانەوەی فاتی بەم ئاستەی لە چەند یاری ڕابردوودا تۆزێک هێڵی هێرشبەری بەرشەلۆنەی بژاندۆتەوانێ ئەم واکە تا ڕادەیەکیش هێڵی هێرشبەری بەرشەلۆنە بەهێزی پێوە دیار بێت. ئەوە خۆشەویستان پێم بڵێن ئارسناڵ گۆڵێکی کردووە ینی دڵم خۆش بێ کاک دانەر زۆر باشە کۆتا پرسیار لەسەر بەرشەلۆنە زۆر بە کورتی بۆ بچینە سەر یاریەکانی تر گەڕانەوەی فاتێ و ژمارە پێدانی ژمارە 10 بەو یاریزانە تا چەند باش بوو لەلایەن کارگێڕی بەرشلۆنەوە ئەو متمانەیە لای فاتێ دروستەکە کە بتوانێ هیچ نەبێ نیوەی میسی بکات لە نێو یاریگایە. من بە دڵنیاوە پێت ئەڵێم نە قەت کەس ئەتوانێت ڕوبعێکی میسی پێشکەش بکاتەوە لە نێو یاریگایە و نە کەسیش ئەو شتەی پێکرێ بەڵام زۆر زۆر نۆرماڵە من خۆم یەکێکم لەوانەی کە حەزم بە گۆڕانکاریە بە بەردەوامی شتەکان بگۆڕێ جوانترانی جوانترین شتی میسیشەوە بوو کە درێسەکەی بەجێشت و داوای نەکرد درێسەکە هەڵبواسرێت، چونکە کاتێک کە ئەو درێسە هەڵەواسرێ ئیدی خەڵک بیری ئەچێتەوە، بەڵام کاتێک کە خەڵک ئەیبینێ لەبەر یاریزانێکی کەیە جوانیەکانی ڕابردووش بە یادەوەری جوانەوە ئەبینێتەوە کە ئەڵێ ڕۆژێ لە ڕۆژان لەبەری میسیا بووە. درێسی ژمارە 10 بۆ فاتێ شتێکی قورسە، جارێ فاتێ نەهاتووەتەوە ناو ڕێتمی یاریکردنی بەرشلۆنە و وردە وردە لە یاریەکانی تر ئەیبینی کاتێک کە فشار لەسەر یەبێ ئایا ئەم یاریزانە توانای ئەوەی هەیە وەکو لیۆنێل میسی کە بە منداڵی و زۆر بە منداڵی و مێرمنداڵیش توانی بەم درێسەوە ئەفسوون پێشکەش کات چونکە هەموومان زانین دوای ڕۆناڵدینۆ ئەم درێسی وەرگرت ئەمە لەسەر یاریزانەکە وەستاوە جارێ ئەنجا فاتی هەر هێشتا لە پێکانەکەشی بە باشی چاک نەبۆتەوە، دیارە ئەویش جەستەی بە وێنەی جەستەی ئیدن هازاردە یاخود. عوسمان دێمبلی چونکە عوسمان ئێستا وابزانم ئەخوێنێ بۆ طب بۆ پزیشکی بۆی بێ بە دکتۆر چونکە هەر لە خەستەخانەیە بۆیە جارێ ئەبێ چاوەڕێ بکەین فاتێ دەست خۆش. گەڕاوەتەوە دوو یاری گەورەی لەبەر دەمایە لە چامپیۆنز لیگا ئەم یاریە گەورەی لەبەر دەمایە لە کلاسیکۆیا دوایەمیش یاریەکانی تری لەبەر دەمایە کە ڕوبەڕووی سڤیا و یانەکانی ترە بێتەوە بەڕاستی لە هەموو ئەمانەیە وردە وردە کەسێتی فاتیمان بۆ دەرەکەوێت چونکە بمانەوێ و نەمانەوێ لە ئێستادا وەک کاک بڕیاریش وتی نێوەندی یانەی بەرشلۆنە جێگیر نییە کاتێکە فشاری زۆر یەخرێتە سەر هەرێکەیان ئەکەونە هەسارەیەکەوە ناتوانن یەک بدۆزنەوە کەسیان ناتوانن ئەوە بکەن کە فاتیە پێویستێتی لە پێشەوە. هەردووکتان هاوڕان لەسەر ئەوەی ڕیاڵ ئامادەترە بۆ کلاسیکۆ؟ ئەزانی ئامادەیەکەی چیە کاک گۆران من دوایی باسم کرد بەس تەواوم نەکرد شێوازی یاری کردنە ئێستا لەگەڵ ئەنشلۆتیا هیچ کێشەیەک نیە یاریزانی باشیشی پێ نیە وەلەو من بۆ خۆم یانی لە چەند گفتوگۆیەکا لەگەڵ ئازیزان و هاوڕێیانا وتومە وتم بەس تەماشاکەم بزان فاتێتان جۆنیۆرتان چۆن بۆ کات بە دیاردەیەکی نوێ تیان چۆن وتم ئەیبینن لەبەرەوەی ئەنشلۆتی ڕاهێنەرە و بشبینن بەو یاریزانە ئازمام ناوەندانەی ڕیال مەدرید چونکە بیرمان نەچێ کاک گۆران ئێستا ئێمە کە باس لە کلاسیکۆی ڕیال و بەرشلۆناکەین بەڕاستی باس لە تۆپی یاریزانان ناکەین ئێمە باس لە یاریزانانی ئازمام ناوەند دەکەین بە کەریم بنزیمەشەوە حاجی لەوانەیە هەر یاری نەکا. لەبەرئەوەی پێکانەکەیە کەریم یاریش بکات. مەبەستم ڕیاڵ مەدریدە ئەڵێی ئاست مام ناوەند یاریزانەکانی بە کەریمیشەوە پێت وایە ئاست مام ناوەند؟ کەریم و مۆدریج و کروس و کاسمێرۆ ئەمانە یاریزانی سوپەرن بەڵام کلاسیکۆ کلاسیکۆیەکی سوپەر نییە ئێستا کلاسیکۆیەکی مامناوەندە ئەشێت ئەو یاریی لە نێوان مانچستەر و لیڤەرپوول بەڕێوەچێت ئەو یاریی نێوان ئینتەر و یوڤە یاخود ئەوەی ناپۆلی ئێوە بیرتان چوو باسی ناپۆلیش بکەن ناپۆلی و ڕۆما یانی ناپۆلی ئێستا پێشەنگی کالچیۆکە. لە بیرمان بوو بۆ تۆری بەرنامەکە بەڵام گرفتەکە 45 خولەک هەیە. ئەرە وەڵا قەی نا کێشە زۆر باش دەست خۆش. زۆر باشە تێروتەسەل باسی کلاسیکۆی ئیسپانیاتان کرد بێنە سەر کلاسیکۆی خولی ئینگلیزی هەر لە تۆوە دەست پێکەم مانچستەر یونایتد لیڤەرپوڵ لە یاریگەی ئۆڵترافۆرد مانچستەر ئاستی وەک پێویست نییە هەڵکشان و داکشانەکە هەرچی هاندەری نێو یاریگای ئۆڵترافۆرد و دەرەوە و سکورە کوردستان و هەمووی ئەڵێن خەتای سۆڵشایەرە سۆڵشایەر تاوانبارە لەم ئاستە یانی مانچستەر یونایتد. بەڵێ ئارسیناڵی کێ؟ بۆ تۆ بێگومان بەڵێ. کاک گۆران ئیدارەی بە مانچستەر گوێ لەو شتانە ناگرن نە گوێ لە تۆ گرن نە گوێ لە کاک بڕیارە گرن نە گوێ لە کاک محەممەوە گرێ و گوێ لە منیش ناگرن بەڵێ گوێ لە کەس ناگرن ئیدارەی مانچستەر یونایتد بڕوای تەواویان بە ئۆلی گۆنار سۆلشارەیە مانچستەر دوو گۆڵی لێ کرابوو لەلایەن ئەتەڵانتاوە باشە من لە ناو دینەکەی زە سەنا بووم، ڕۆژنامەی زە سەن، بە بەردەوامی update ی هەواڵەکانیان ئەکرد. یانی باسێک لە ناو هاندەرانەوە هەر هاوار ئەکرێ بۆ سۆڵشار، من سەیرم لێ لێرە باس لەوە ئەکرێ ئایا هاندەری مانچستەر داوای دوورخستنەوەی سۆڵشار ئەکرد؟ شتی وا نییە. ئەم ڕاهێنەرە لە game ی دووەمی ئەو یارییەدا بە بەشداری پێکردنی کاڤانی و چەند یاریزانێکی تر دۆخی یاریەکەی هەمووی گۆڕی. باشە و ئەوەی کە پێویست بوو پێویست بوو لە کۆتاییا هەموو شتێکیان کرد بۆ سەرتوێژەکە کریستیانۆ ڕۆناڵدۆ دیاری گۆڵەکەی بۆ کردن. دوورخستنەوەی سۆڵشار شتێک نییە لە لە ناو زهنیەتی ئیدارەی مانچستەرا هەبێ ئەوان بیر لەو شتە ناکەنەوە ئەوان پرۆگرامێکیان هەیە ئەم کوڕە بکەن بە سێر ئەلیکس فێرگسۆنێکی تر سێر ئەلیکس فێرگسۆن کاتێک ئەبێ بە ڕاهێنەری یانەی مانچستەر یونایتد ماوەی سێ ساڵ هیچ ئەنجامێکی نابێ دواتر جامێک ئەباتەوە دواتر ئێ وردە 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 ئەزای چی هەندێ ئیدارەی یانە هەیە هەندێ ئیدارە یانەی هەیە تۆپی پێەکەن هەندێ ئیدارە شێ کەس نازانێت چیەکەن کەس نازانێت چیەکەن ئیدارەی مانچستەر یونایتد لەوانەیە یاری تۆپی پێەکە بۆیە هەموو دونیا مانچستەری خۆشەوێ. زۆر باش. ئیدارەی مانچستەر ئەوەستێت لەسەر سۆڵشار بزان ئەم کوڕە چی پێشکەشەکا بۆ لەبەرئەوەی ئەم کوڕە خۆی لە فێرگەی مانچستەرەوە دروست بووە و من بۆ خۆم لەوانەیە وەکو جاران چێژ لە یاریەکانی مانچستەر نەبینم بەڵام ئەزانم شتێک ئەگوزەرێت شتێک ئەگوزەرێت ساڵی 99 بایرن لە لوتکەیا بوو ئەگەر بایرن چامپیۆنزلیگی ببرداتەوە سێینەیە بردەوە بەڵام مانچستەر چامپیۆنزلیگی بردەوە سێینەی لەسەر حسابی بایرن بەدەستهێنا تا کەی؟ تا خولەکی 90 بایرن لە پێشەوە بوو سێ بۆ چوار گۆڵیان لە بەرامبەر مانچستەر فەوتا مانچستەر هیچی نەکرد لە خولەکی 90 بۆ 93 دوو گۆڵیان کرد و چامپیۆنزلیگیان برد سۆڵشار گۆڵی ئاڵتونەکەی کرد مانچستەر بەم شێوازە یاریەکە کاک گۆران بیرمان نەچێ وەک پێم وتی لە game ی دووەما من هەر خۆم. یەعنی لە پالێرمۆ چێژ لە کاڤانی ئەبینم یەکێکە لەو یاریزانانەی کە من عاشقیم یەعنی خۆم بوو یاری پێ بکەم و باشە بۆ یاری ناکە کاتێک کاڤانی هاتە ناو یاریگا و کریسیانۆ ئازاد بوو فێرناندێز ئازاد بوو هێڵی نێوەندی مانچستەر گەشایەوە هێڵی نێوانی نێوەند و هێرشبەری هەستی کرد جوڵەی تیا دروست بوو وردە وردە تیمەکە جوڵا بۆیە بۆیە ئەگەری دوورخستنەوەی مانچستەر یونایتد بەس لای خەڵکی سلەیمانی و هەولێرەیە. هی سۆشار ببوونن لای خەڵکی سلەیمانی و هەولێرەیە وابزانام لە دهۆکیش نییە لەبەر وەڵام ئیزافەی بۆ قسەکانی کاک دانەر سێ هۆکارەی بۆی کە سۆشار ئەمێنێتەوە کاک گۆران هۆکارەکە ئەنجام نییە. پێش ئەوەی پێم هۆکارەکان پێم بڵێ تۆ لەگەڵ مانەوەی؟ وەکو شرۆڤەکارێک؟ ئاخر مانەوە تۆ بەدەست من نییە ینی من لەگە مانەوە نا تۆ وەکو شرۆڤەکارێک تۆ بێ سەیری ئەبێ سەیری بەدیلەکان کەی تۆ کێ هەیە باش ینی ئاستەکەش وەک پێویست نییە پێم وایە ئاستەکە وەک پێویست نییە لەبەرئەوەی سیستەمی یاریکردن چونکە پێکهاتەکەش پێکهاتەیەکی زۆر سیستەمی یاریکردن لە مانچستەرا بوونی نییە. یاریزانەکان بە ئازادی یاری خۆیان ئەکەن. باش. ئەمە زیاتر ڕەنگدانەوەی ئێستا یارەکە هەیە. سێ هۆکار هەیە بۆی کە سۆشار ئەمێنێتەوە، یەکەمینیان ئەم یانەیە لە دوای مۆرینۆ حەز ناکەن ڕاهێنەرێک بێت گرفت دروست بکات. هەتا ئەو کەشەی ئێستەی لە مانچستەر یونایتددا هەیە، ئەم ئازادیەی کە درا بە یاریزانەکان لە سەدەی مۆرینۆ ئەم شتە کەمتر بوو. یانی تۆ مۆرینۆ لەگەڵ خاڵێکی جوانە، وایە. لەگەڵ پۆگبا کێشەی هەبوو کە ئەمە لەگەڵ کێیا کێشەی نییە یەکێکە لە مۆرینۆ؟ گرانترین یاریزانەکان. ڕێ لەگەڵ ئەوەشا کەسێکیان ئەوێت کە لەگەڵ ئیعلامیشا کێشەی نەبێت یانی مۆرینۆ لە هەموو کۆنگرەکانا هێرشکردنە سەر ئیعلام و ئەوشتانە ئەوان ناوێت و ئەوش کە گرنگە داواکاری نەبێت یان من دڵنیا دەکەم ئەو سێ ئەو سێ گرێبەستەی کەم هاوینە کراوە گرێبەستی سۆشایەر نین و ئەوانش کە لە ڕابردوودا کراون لە سەردەمی سۆشایەر هەر بە دەگمەن سۆشایەر خۆی داوای کردوێ مۆرینۆش لە لێدوانێکی ئاماژەی بەوە ئەکا ناڕاستەوخۆ ئەڵێت کارگێڕی مانچستەر یونایتد یان سەرۆکەکەی ئەگەر باشتر بڵێین کەسێکی گوێڕایەڵیانەوێت واتە چیان بۆ هێنا قبوڵی بکات نەک وەکوی کە ڕاهێنەرێک بێ دەست بخاتە سەر یاریزان نا خۆ کریستیانۆ کاتێک کە یەتوانێ کریستیانۆ لە داخوازی سۆشارانە خۆی یۆڤانتۆس جێ دێڵێت. باش زۆر سێر ئەلێکس فێرگسۆن ژێ زۆر باشە کاک بڕیار لە بەرامبەر یانەی ئەتلەنتا یاریزانانی هێڵی پێشەوە یانەی مانچستەر یونایتد بە تایبەتی گرینۆد و و ڕاشفۆردیش تا ئەندازەیەک یانی تۆپی خۆی کرد بەس. بێگومان بەڵام تۆپی زۆریان فەوتان لە هێڵی پێشەوە هەستەکەی ئەنانیەتیەک بە بە گرینۆدەوە دیارە یانی بۆ نمونە یارمەتیدانی ڕۆناڵدۆ تا ئەندازەیەک کەمترە ئەمانە تۆ تێبینیت کردووە؟ کاک گۆران گرینودیش وەکو هەموو یاریزانە لاوەکانی دیکە ئەم یاریکنانە بە دەرفەت دەزانێ خۆ بێت ئەم یاریزانەش توانا و مەهارەی خۆی لە یاریەکانە تاقی بکاتەوانێ هەتا هەوڵبات کە توانای خۆی بەرەو پێش بەرێت. ئەم شتانە ئاساییە کە تۆ بینی گرینوود شوت بۆ گۆڵ لێ ئەدات و لە هەمان کاتا کریستیانۆ داوای تۆپی لێ کات و کریستیانۆش لە سەردەمێکا کاتۆتە مانچستەر یونایتد لە سەردەمێکی لاوە بە دڵنیایەوە هەم بە هەمان شێوەی گرینوود تۆپیان ڕاستە گۆڵ سێر کردی بە این کە من بیرمە کردی بە یەدەگ حەو یاری وتی دانیشە تۆ ئەم شتانە هەیە تۆ یاریزانی لاو یعنی ئەوە مافی خۆیەتی بەڵام بۆ یاری ئەتڵەنتا من تێبینیم کرد لە تایم یەکەمە هەست دەکرد یاریزانەکانیش بە جۆرێک لە جۆرەکان زۆرە پاڵپشتی سۆڵشایەر نەکە یانی تایم یەکەم زۆر سز بوون لە یاریکردنە یانی زۆر کەم تەرخەمون لە تۆ سەیری گۆڵەکان بکەرەوانێ هەستی پێەکەی بەڵام تایمی دووەم جۆرێک لە ڕۆحیان بۆ دروست بووە لە پێناو درێسەکە یاریەکانی مانچستەر یونایتد چین لە ئێستاە سیستمی نییە کە یاری ناو پێکهاتەکەی خاڵی لاواز و بەهێز سۆڵشایەر بە سیستەم یاری ناکات بۆ یاریکردنی ئەمە هەڵەیە ئەبێ سیستمێکە بێت تۆ یاری پێ بکەین تۆ ڕاستە ئەو 4-3-3 یاری ئەکات یان لادێ حاڵەت ئەکات 4-2-3-1 یاری ئەکات بەڵام تۆ سێری تۆخێل کە 3-5-2 یاری ئەکات سیانەکەی دواوانێ دائیمە سابتن بەرپرسن لە هێڵی بەرگری دوان لە هێڵی ناوەند بەرپرسیارە لە هێڵی بەرگری دوان لە باڵەکانوانە واتە شتێک هەیە ئەزانین لە ناو یاریگادا ڕوو ئەدات لۆکاکۆ لە لە پێشەوە کە سەرەڕمە کۆتایی کۆتایی لەمسەکان لە لای ئەوە لە لێڤەرپوڵە کە تۆی بینیت کلوب بە لەمسەی خێرا و بە پاسی درێژ یاریەکات و حەزی بە ئیستیحواز و تۆپ گلدانەوە نییە و بە چەند بە کەمترین لەمسە گۆڵ تۆمار کات و فشارەکە شتێکی لێ ڕوونە کێ بەرگریەکە و کێ سەکردات هێڵی بەرگریەکە ئەمە سیستەمەکەیە لە گولای لە لای گواردێلا تۆپی پێی کوڕە شامی لێیە و تیکی تاکایە ئەوی کە تۆی بینی تۆپی زۆرە و پاساتی زۆرە و یاریزان ئەرکی زۆرە ئەمە بەڵام ئێستا تۆ لە مانچستەر یونایتد سیستەمە نابینیت زۆر باش بۆیە کە ئابینی ئەمە ئاستیان ناجێگیرە و بینی تۆ گرینوود لە یاریەکە بۆی کە سربەستە ئەو یاریە زۆر باش یاریەکات تواناکانی لەو یاریەدا باش ڕەنگدانەوە هەیە لە یاری دواتر لەبەی سیستم نیە ئەم یاریزانە سستە پێوەی دیارە دەست خۆش حلول نیە. زۆر باش کاک دانەر مانچستەر تا چەند ئامادەیە بەرامبەر لیڤەرپوڵ لە ڕۆژی یەکشەممە لە یاری کلاسیکۆ؟ لیڤەرپوول بەهێزترە بڵێین و نەڵێین، لیڤەرپوول خێراترە، لیڤەرپوول ڕۆحیەتی بەرزترە، بەڵام مانچستەر فێڵبازترە. چۆن؟ ئەخ دڵنیابە لەوانەیە کلۆپ بکەوێتە داوی سۆڵشارەوە. بەوەی کە من وتم. لیڤەرپوول بەهێزترە. باش. لیڤەرپوول خێراترە. لیڤەرپوول زیاتر فشارەکە با بیکا. فێڵەکانی سۆڵشایەر چین؟ هیچ نییە، هەر ئەوەیە سوود لەم لەم دۆخەی لیڤەرپوول ئەبینێ بۆ لێدانەوە لە لیڤەرپوول. ئەمە لە لە هونەری جەنگی بڵێین وشو کۆنفۆیە زۆر بە قوڵی باسەکرێ کاتێ تۆ بەرامبەرەکەت ناسی و تواناکانی خۆت زانی. سۆڵشایەر کلوپ ئەناسێ؟ سوود لەوە ئەی چۆن؟ تواناک یانی پلانەکانی؟ من کاک گۆران دایم سێر ئەلێکس فرگسۆن ئەو وەرزانەی کە یاریزانی باشی لەبەردەستانە بوو وا ئەمبینی کاتێ کە لەگەڵ یانە بەهێزەکانە یاریە کرد ئەزعەفل ئیمانەکەی ئەو بوو یەکسان بێ لەگەڵیانە. بەڵێ. هەوڵیا یەکسان بێ لەگەڵیان بۆ؟ لەبەرئەوەی دوایی بە یاری یانە بچوکەکان قەرەبوویایەوە. سۆڵشار ئێستا بە هەمان ڕێتم یارییەکە. ئەوەی کاک بڕیار ئاماژەی پێیا تەواوە. بۆ؟ لەبەرئەوەی سۆڵشار ئێستا لە لەو ماوەیەیە کە تۆماس ئەدیسۆن دوای تێسلا ئەگەڕێ بە دوای بارگەی ئەلیکترۆنی بۆ دروستکردنی گڵۆپی ئەلیکترۆنی پێی ئەڵێن ئەڵێن تۆ 2000 تاقیکردنەوە کردووە ئەڵێ من 2000 جار زانیومە فەشەل سەرنەکەوتن یەعنی چی؟ دواجار هەر ڕێگەیەک ئەدۆزمەوە بۆ سەرکەوتن و دواجاریش هەر ئەیدۆزێتەوە و گڵۆپەی کە ئەم دۆخەی ئێستای مانچستەر لەگەڵ سۆڵشارە وا ئەبینی؟ ڕێک ئەوەیە. ئەمە ئەمە مەنتیقییە. بۆ؟ لەبەرئەوەی مانچستەر یونایتد یانەیەکە خاوەنی سیستەمە، بنەمایەکی پتەوی هەیە. ئەم شێوازە لە پلاندانان، لە برەو، لە گەورەکردنی تیمەکە بۆ ئێستا نییە، بۆ چەند ساڵی ترە کە تیایدا تۆ مانچستەر یونایتد دەبینیتەوە ئەگەر سۆڵشار مایە، وەلو من خۆم لە سەرەتاوە لە دوای سێر ئەلکس فرگسۆنەوە لەگەڵ ئەوە بووم داڤد مۆیس بمێنێتەوە، بەڵام ئەو بوارەیان پێ نەیا بەداخەوە، بەڵام ئێستا ئەو بوارەیان بە سۆڵشار داوە. ئەیبینیت مانچستەر سێ نازناوەکە بەدەستهێنێتەوە. لەژێر سەرپەرشتی سۆڵشایەر. ئەگەر وازی لەبێن بۆ؟ لەبەرئەوەی ئەمەی من ئەیبینم هەمان ئەو شت بۆنەی لێیە کە سێر ئەلێکس فرگسۆن پێش ئەوەی بەو ئەزموونەیا تێپەڕی. نازناوی سێری بیرێتێ بەو ئەزموونە و بەو شێوازەیا تێپەڕی و کاک گۆران هەتاکو سێر ئەلێکس فرگسۆن لەسەر ئەو مەدرەجانە بێ سۆڵشار لە خوارەوە بێ کێشەیە. تەواو. هەتا سێر خۆی پێی ئەڵێ ئەڵێ کوڕم مانچستەرت خۆشترەوێ یا خۆتت خۆشترەوێ ئەو کاتەی کە وتی مانچستەرم خۆشەوێ ئەبێ خۆی دەست لە کار بکێشێتەوە کە وتی خۆمم زیاتر خۆشەوێ سێر ئەلێکس فرگسۆن جا کە پشتی تێکرد ئەکەوێتە ناو گێژاوەکە و ئەڕواتە دەرەوە زۆر باش. ئەمە پی ئەمە سیستەم وایە سیستەم وایە مانچستەر یونایتد یەکێکە لەو یانانەی کە بە سیستەم یارییەکە جوان. ئەم دەست خۆش. سیستەمە ماوەی 40 ساڵ لە لەو کاتەوەی کە سێر ئیتر لە سکۆتلەنداوە ئەگەڕێتەوە لە دوای جامی جیهانی 86 ئیدی یەتە مانچستەر ئەم سیستەمە کاری بۆ کراوە ئێستا سۆڵشار خۆی بەرهەمی ئەو ئەو سیستەمەیە سەیری کلۆپ کە لەگەڵ لیڤەرپولە دەمی هەرچێکەکەی تۆ ئەڵێی لەوە کلۆپ ئەڵێی بۆ لیڤەرپول دروست کراوە ئەڵێی بۆ یاریگای ئەنفێڵد دروست کراوە ئێ باشە کلۆپ کە لە دۆرتمۆند هاتە دەرەوە بەرەو بەرشلۆنە ئەڕۆشت نەیان ویست هات بۆ لیڤەرپول. بەس کاک دانەر یەک حاڵە لێرەیا دروست دەبێت سەردەمێک کە سێر لە پریمەر لیگا کێبڕکێی کردبێت ئەم ڕاهێنەرە سەردەمی و تاکتیکیانەی ئێستا بوونیان نەبوو. لە پریمەرلیگ کەم بوون لەوانەیە بوونیان هەبوو بەس بەس کەم بوون. کەمتر بوون بەڵێ. واتا ئێستا سۆڵشایەر لەگەڵ کلوب لەگەڵ گواردێلا لەگەڵ تۆماس تۆخێل لەگەڵ ئەمانە کێبڕکێ کات بەڵام سێر ئەگەر ڕاهێنەرێکی دیار وەرگرین لە سەردەمی خۆیدا فینگەر هەبووە و لەگەڵ ڕەفایل بنیتس ئەمە قورس نابێت بۆ سۆڵشایەر؟ نا، لەبەرئەوەی زەمەنەکە زەمەنێکی ترە. زەمەنی سەر ئەلێکس فێرگسۆن وەک بەڕێز ئاماژەت پێیا زەمەنێکی تر بوو. یانی ئارسن ڤینگەر وەرزێکی لەسەر حسابی سێر ئەلێکس فێرگسۆن بەدەستهێنا بەبێ ئەوەی شکست بێنێت. شکست ها چەندی پێ خۆش ئەوە بوو. یەکێکە لە یەکسەر وتی سەروەرەکانی شکست یانەی بێنێ. ئارسناڵ. بابە ئەمڕۆ یادی لەدایکبوونی بووە. بزانم بەڵێ. بزانم کێ توانێ دووبارە کاتەوە. کەس ناتوانێ. مەبەستم چییە؟ هەر من باوەڕی تەواوم بەو شتە هەیە. ئێستا ئێستا پێلێی مەزن، ئەو یاریزانەی کە لە دونیای تۆپی پێ ناوازە بوو لە تەمەنێکی مناڵیەوە، بیەنە لەم زەمەنە یاری بکا ناتوانێ ئەوە بکا. زۆر باش. مارادۆنای نەمر زینوو کەرەوە ناتوانێ. ناتوانێ. دەست هەر زەمەنە و پیاوی خۆی هەیە. ئەم زەمەنە زەمەنی سۆڵشارە وەک بەڕێزت وتت کەوتووەتە بەردەمی گواردیۆلایەکی فەیلەسوف. کلۆپێک کە چی جوانە لە تۆپی پێیا پێشکەشی ئەکا لە دواییشا ئەچێ تەوقە لەگەڵ هەموویانا ئەکا. باشە تەوقەیەکی بۆ سیمۆنیش ناردبوو وتبووی تەوقەیەشی سیمۆنیە. لەگەڵ تۆخێڵا کە هات کۆمەڵێ شتی هێنا بۆ پریمەرلیگ بەڕاستی لەگەڵ خۆیا ئەوانی کەشی update کردەوە بە دوای خۆیا لەگەڵ کۆمەڵێ ڕاهێنەری ترا ئەم کوڕە ئەم کوڕە. سەرکردایەتی کوێوەکە؟ سەرکردایەتی مانچستەرە کە خاوەنی 20 نازناوی پریمەر لیگە. زۆر باشە. کێبڕکێی ئەم هەموو گەورەیە کە ئەمە هەم سوودی بۆ خۆی هەیە، هەم سوودی بۆ پریمەر لیگ هەیە و هەم سوودی بۆ بنیادنانەوەی مانچستەر دەست خۆش. کۆتا پرسیارم لەسەر لیڤەرپوڵ بە کورتی بۆی بچینە سەر ئەو یاریی کۆتایی چەند خولەکێکمان ماوە. لیڤەرپوڵ محەمەد سەڵاح ئەمساڵ ئاستێکی زۆر بەرز پێشکەش دەکات و بووەتە چەکێکی زۆر بەهێزی کلۆپ کە هەمیشە چەکێکی بەهێز بوو بەڵام ئەمساڵ زۆر جیاواز دەرەکەوێت چی هەیە سەر محەمەد سەڵاح؟ محەمەد سەڵاح ئەمساڵ گەیشتۆتە ترۆپکی ئاستی بەڵام کلوب ئەمساڵ ناتوانێت بە کریستیانۆی بشوبهێنی. خۆشی من قسەی کوتی ئەو شوبهاندنە باش نییە ئەمساڵ و لە وەرزی ڕابردووشا کلوب وای کردووە ناهاوسەنگی لە هێڵی هێرشبەری یانەکەیا دروست کردووە. سەرنج بە لەم وەرزە بە تایبەتی ئەگەر بە درێژایی یارییەک 30 هێرش لە لێڤەرپوڵا دروست بکرێت 25 تا 23 هێرشی لە لای باڵی ڕاستەوەیە ئارنۆڵد، سەڵاح، هێندرسۆن. بەراوردی کە بە چوار وەرز پێش ئێستا کە چامپیۆنزلیگیان بردۆتەوانێ سێ وەرز یان چوار وەرز پێش ئێستا مانێ یەکێک بۆ لە یاریزانە کاریگەرەکان یەکلاییکەرەوەکان ڕۆبێرتسۆن بە هەمان شێوە ئێستا باڵی چەپی لێڤەرپوڵ لە هێرشەکانە ڕۆڵی زۆر کەمە ئەمە ڕەنگە بووبێتەوەی کە سەڵاح زۆر زیاتر دەرکەوێت سەڵاح زۆرتر تۆپی لەلا بێت سەڵاح ئێستا لە ڕووی مەهارەوە لە ڕووی تێپەڕاندنی یاریزانەوە لە ڕووی شوتی گۆڵەوانێ هانی تۆ سەیر کە گۆڵی لە مانچستەر سیتی کردووە کە یەک کە باشترین بەرگریکاری جیهانی بە جوانترین شێوە گۆڵی بە جوانترین شێوە لە ئەتلەتیکۆ مەدرید کردووە کە خۆمان ئەزانین لە کە ناوچەی داخست بوار نایە پاسات کە ئەو سێ یاریزان تێپەڕێنێت و گۆڵیش دەکات گۆڵێکی لە واتفۆرد کردووە چۆن هەر بە ئینکاری گۆڵەکەی کردووە هەر بە زۆر گۆڵەکەی کردووە بەڵام ئەمە دواجار کەمانێ لێرەیە پەک ئەخرێت تۆ باڵێکە پەک خستووە باڵەکەی تر زۆر زۆر بێزە ئێگەر ئەم باڵا وەک وەک پێویست نەبوو ئەم باڵەشە تۆ پەک خستووە قورسە بتوانێت لە کاتی پێویستا تەعویزی بکاتەوە. یەک خاڵی تر لەسەر لێڤەرپوڵ لە یاری ئەتلەتیکۆ مەدریددا ڕەنگدانەوەی هەبوو، لێڤەرپوڵ سیستەمی بەرگریکردنی نییە، بەڵام ئەونە هێرشە بە کەم تۆپ بکەوێتە سەر هێڵی بەرگری و لەسەر ئاستی تاکیش یاریزانەکانی بەرگریکاری باشن، یانی ڤان دایک و ماتیپ ئەمانگیان هەیە و بەرگریکاری باشن، ئارنۆڵد بەرگریکاری باشە، ڕۆبێرتسۆن بەرگریکارێکی باشە، بەڵام کلوپ کەمتر کاری لەسەرەوە کردووە کە سیستەمی بەرگرییەکەی باشتر بێت، بە سەرەڕای ئەوەش بەرگری لێڤەرپوڵ بەراورد بە بەرگری مانچستەر یونایتد باشترە. ئینتەر میلان یۆڤانتۆس یەکسەر دوای بۆ بۆی کە comment ی کۆتایی لە کاک دانەر بێ ئینتەر میلان یۆڤانتۆس کلاسیکۆی ئیتالیا. یۆڤانتۆس لەم چوار یاریەی ڕابردووە توانیویەتی ئاستی بەرەو پێشەوە بچێتەوانێ و ئەلێگری بگەڕێتەوانێ سەر هەمان ڕیتمەی کە هاتبووە یۆڤانتۆس چوار چوار دووەکە یاریەکە تۆ چوار یاری گۆڵی لەسەر تۆمار نەکراوە. ئەلێگری ڕایەنەرێکی ترسنۆکە لە بەرامبەر تیپە گەورەکان لە ئەمەیە گرفتەکە ئەمەیە گرفتەکە توانێ یۆڤانتۆس لە پلەی شانزەیەمەوە بێنێت بیکا کێبڕکێی نازناوی خولی تاڵی پێ بکا ئەگەر نازناوەکەش بەرێتەوانێ بەڵام لە چامپیۆنز لیگ هەمیشە ئەلێگری مادەم باسی ئەلێگریمان کرد یۆڤانتۆ لە سەردەمی ئەلێگری و لەم سەردەمەشا یۆڤانتۆسێکی مەترسیدار نیە یۆڤانتۆسێکی ترسنۆکە بەو واتای کە یڵین لەبەرەوەی ئەونە پشت بە تاکتیکە بەستی ئەونە پشت بە تاکتیکە بەسێ ڕێک پێچەوانەی سۆشایەر ڕێگە نادا هیچ یاریزانێک تواناکانی خۆی بە جوانی نمایش بکات ڕێگە نادا یانەکە لە حاڵەتێکی هێرشبەری باشا بێت یانەی بەرامبەر بخاتە ژێر فشارەوانەوە لە کاتی پێویستە. کۆتا قسەم بە کاک دانر کاک ئایران بەتەر من لەسەر کلاسیکۆ ئیتالیا چیت هەیە؟ وەڵا دێربی ئیتالیا بوو بە ببوورە دێربی ئیتالیا. ئەلیگری ئێستا ئەوەی کە پێویستە بۆ یوڤە ئەوەیە سەردەمی دوای ڕۆناڵدۆ یوڤە بنیات بنێتەوە چونکە ئەوەی ڕۆناڵدۆ لە سێ ساڵا کردی یاریزان هەیە بە دە ساڵ بۆی ناکرێ. لە پاش ڕۆناڵدۆ یوڤە لە ناجێگیریا بوو بەڵام بیرمان نەچێ ئێستا یوڤە لەسەر ئاستی ئەوروپا هاوشان لەگەڵ بایرن میونشنە تاکە یانەن تا دوویانەن کە گۆڵیان لەسەر تۆمار نەکراوە ئەمەش پێمان ئەڵێت کە ئەلێگری ئەو کارەی کە حەزی پێیەتی سەرکەوتوو بۆ تیایە با واز لە کالچۆ بێنین لەبەرئەوەی چەند وەرزێ لەمەو پێش کاتێ ئەلێگری ڕاهێنەری یوڤە بوو لە سەرەتای وەرزا بە ناجێگیریە هات بەڵام دوایی وردە وردە سکۆری بەرزە بۆوە دواجار نازناوەکەی بەدەستهێنا ئێستا ئەوەی بۆ ئەلێگری گرینگە لە چامپیۆنزلیگا ئاسوودەیە. لە چامپیۆنزلیگا ئاسوودەیە لە کێشا لە کۆمەڵەیەکا کە کی تیایە چێڵسی پاڵەوانی وەرزی ڕابردووی تیایە کە هەموو دنیای وت هەر سێ یانەکە کۆکەرەوە بە یەکەوە چێڵسی هەلا هەلایانەکە بەڵام بە کەمترین خۆی لاکردن لە چێڵسی بردەوە و پلانی کاتیناشۆی جێبەجێ کردو ئەمە زۆر زۆر گرنگ بوو بۆ ئەلیگری بۆ یاریەکەی ئینتەر بەرامبەر سیمۆنی ئینزاکی ئەلیگری سوور ئەزانێ ئینزاکی چۆن یاریەکا هەمووشمان ئەزانین من ماوەی لەمەو پێشیان لەم ستودیۆیا وتم ئەو کەسەی کە پێش ئەوەی مانشینی بێت و پلانی تۆپی پێی ئیتاڵی هەمووی بگۆڕێت لە کاتیناشۆ بۆ تۆپێکی پێی سەردەمیانە. سیمۆنی ئینزاگی بوو کە لە کالچیۆیا ڕاهێنەرێکی لاو کە لە سێبەری فلیپۆ ئینزاگی برایە ئەژیە هات لاسیۆی وەرگرت و ئاستێکی ناوازەی بە لاسیۆ پێشکەش کرد و بە شێوەیەکی زۆر جوان وای لە لاسیۆ کرد هەم لاسیۆ گەورە بێتەوە و هەم خۆشی وا لێ کرد کە یانەیەکی پاڵەوانی وەکو ئینتەر داوای کات. سپاس بۆ بەداخەوە باسی ناپۆلی نەکرا. دەستان خۆش باسێکەین ئینشاڵڵا هەر لەگەڵ جنابتا ئینشاڵڵا باسی ناپۆلیش ئەکەین من چێژم لە قسەکانتان وەرگرت هیوادارم بینەرانی چێژیان وەرگرتبێ زۆر سپاس بۆ هاوکارانم کە کاتی لۆست تایمیشیان پێ بەخشین سپاس بۆ ئێوە ئینشاڵڵا ئارسناڵەکەشمان ئەیباتەوە سپاس بۆ بینەریتان خواتان لەگەڵ.